ئەورو ماتەونمینی مەڕێز ماندەلان ماکرد لە شاری پاریس بە ئەهەمەنجی نوێنەراتی حکومەتی هەرێم و زۆرسپاسی برادرانی هەمووی حکومەتی هەرێم و کوردەکانی هەر چوار پارتی کوردستان کە ئەوڕۆ لێرە مەوجود بوون و لە هەر چوار لە هەموو فەڕەنسادا یەکە بەیەکێ لە شارەکانەکەەوە هەمویان هاتبوون بۆ ئێرە بەسەرکەوتویش چۆسەر زۆر سپاسی هەموو لایەکانیش دەکەمی حیزبەکان و حیزبە فەڕەنسیەکان کە لێرە بوون زۆر سپاس.